بەڕێزان خۆشەویستان بینەرانی ئەزیزی بەرنامەی گوندەکانی کوردستان لەگەڵتان بەردەوامین. مامۆستا مراتا خەیلانی بەڕێز سپاسی دەکەین کە ئەوڕۆ ڕێخەری بەرنامەکەشە و هەم مامۆستای ئاینیشە پێمان خۆش بوو لایەنە ئاینیەکە با ئەو خزمەت بکات. دەست خۆش مامۆستا مراتا سپاس دەکەین. سەرەتا بەخیراتنێکی گەرمی کەناڵی ڕەسەنەکەین ستافەکەی بەخێرمێن سەرسەر سەر چاومان گەورەتان کردین. بەڕاستی کەناڵی ڕەسەن جێگای خۆی کردی تۆ ناو دڵ و دەرونی خەرچی کوندەواری بە تایبەتی چینی عشایری گوندەکان. بەڕاستی خەرک زۆر متابایەکە زۆر دری پێخۆشە، چکە شە قەدیمەکان لێدا شە قەدیمەکان و بیر نەوەی نوێ و جیلی نوێ دادەینتەوە باسە شێکە بۆ لە قەدیم خەلکی ئێستا بەڕاستی ناوی نازانی مەسەلەن نەیدیتە. بەڕاستی پێویستە ئەوشانە بین بن یاد بکرێنەوە و کەوا پیشانی خەرشی بدرێتن، مەسەلەن ناوی چییە، چیشی پێکرێ وەخت خۆ مەسەنەوە دەستار بووە، جۆنی بووە، مەسەن شەنە بووە، مەسەن ئەو جۆرە بابەتانەشی زۆر گرنگن. دەست و خۆشببی سپاسی توش دەکەین کە لە زۆربەی مناسباتە خێریەکان ئەمە ئاگادار دەکەیت و ئەمە بینە شوێنی مەبەست کە بەرنامەکە ئەنجامەکەین یاخۆ بخرین مەمنوونستاوجا بابێنە سەر مەسەرەی مزگەفت و دینداری و ئەوکانی نێژوەکەی دەگەرە تۆ لۆچەندی دروستکردنی ئەو مزگەوتە ئەوەی کە من گوێم لێ بووە لە گەورەکانی ئەو گوندەی لە باب و باپیری خۆ مەسەلەن ئەو مزگەوتە یەکێک لە زانایەکان لە پیا و باشەکان یەکێک لە وەلیەکانی منتیقی و دەڤەرەکەی ناوی شێخ مەلا خدر بووە. بە ئەسل ئەو شێخ مەلا خدرا وەختی خۆ ئەو مزگەوتە و ئەو شوێنی ئەو جێگایی دروست کردیا ئینسانێکی زۆر مبارەک بووە، ئینسانێکی زۆر پیرۆز بووە، زۆر عالم و زاناش بووە و هەروەها خەڵکی ئەو گوندە و ئەم شوێنەوە ئەو جێگایە دائیمن مامەستای هەبووە. ئەلێرە بانجی ڕەمەزانێ لێدرایە، مەسەلەن نوێژی لێکرایە، تەراویحی لێکرایە، خەڵکی ئەو گوندەی مەسەلەن ڕێنسپیەکان لێرە دانیشینە. ئەمن تەقریبەن لە پاش هەشتەکان لە پاش هەشتا و پێنج و شش وفکریتم کە لێرە هێوارە مامەستا بانجیادا مەجموع مامەستایەک بوو کە مەلای ئەو گوندە بوون بە تایبەتیش لەو گوندەی کەەوە پێک هاتم لە چار ڕێنسپی، یەشیان محەممەد مینە بوو بابێ کاک شەهابی، یەشیان حاجی حەزیز کەوا باوشی من بوو ڕەحمەتی خودیان لێبی، یەشیان لەوانە حاجی مامەر بوو باوشی کاک حیدەری ئەوەی دەمادی مخابلەت لەگەر حەسەنی کرد باوشیوان، یەشی دی لەوانە کاک سەعید بوو. وانە هەمویان عمری خوای کردینە مردینە خوای تالا عافیان بکا و قبریان لۆ منەوەر و بکا لە مێرگێک لە مێرگەکانی باشدێ. جا دائیمەن ئەو مامەستیانەی کەوا لەو شوێنە و لەو جێگایە ماینەوە زیاتر لە مانجی ڕەمەزانێ بووە لای باوکم باوشی ڕەحمەتیم ئەمانەوە. مەسەن یەک لەو مامەستا بەڕێزانەی لە ساری 1972 کە مامەستا بووە، مامەستای ئەو گوندەی بووە، مامەستا مەلا جەلالی خەیلانی کە ئێستا لە حەیات مایە، جێگری سەرۆکیێشێتی زانانی هەرێمی کوردستانە کە مەلا بووە لەو مزگەوتەی و مەلای ئەو گوندەش بووە لە مانجی ڕەمەزان. ئەوە یەکێک لەو مامەستا بەڕێزانی کە مەلای ئەو گوندەی بووە. مامەستای دۆمینیان مامەستا مەلا عوسمانی لاسەی بووە کە مامەستایەکی زۆر بەتەمەنە، مامەستا ساشی بە عمرا، مامەساشی زۆر مبارەک و زۆر عالم و زانای دەڤەرەکەمانە لە قەزای شەقلاوە، سەرۆکی لژنە یەکێتی فتوای قەزای شەقلاوەشە بە هەموو نەحیەکان و گوندەکانی دەوروبەری. ئێستاش ئەوی لە حەیات مایە، خوای تەعالا تەبەن و سەحەتی خۆش بکات جەنابی مامەستای. و یەکی دیکە لەو مامەستانەی کە وەخت خۆ مامەستای ئەو گوندە بووە لەو شوێنە بووە، مامەستا مەلا شاکر بارزانی بووە. و یەکی دی لەو مامەستانەی کە لەو گوندەی مامەستای ئەو گوندە بووە، مامەستا مەلا محەممەد بێراوی، ئێستا لە هەولێرە لە حەیاتدایە، خوای تەعالا تەمەن و سەحەتیان خۆش بکات ئینشاءەڵا. سپاس دەکەین مامۆستای بەڕێزم، دەست خۆش بی. ئێستاش ئەو مزگەفتە بابرێن چەند ساڵ ئەو مزگەفتە هەر لێرە ماو ئەو مزگەوتە سەرۆی 150 ساریە مەسەلەن لێرە. ئەو گوندە وەکو مێژوو وەکو تاریخ زۆر قەدیمە، زانای کوردستان و عێراق و مفتی شەرق الأوسەت ئەتوانم بێ مامەستا عەبدولکەریمی مدەریس لە یەکێک لە کتابەکانی خۆی کە علەماؤنا فی خدمەت الئیسلام کە کتێبەکە باسی علەما و زانایەکانی کوردستان دەکاتن و باسی مجموع گوندێشیەکە و زمنی ئەو گوندانە و ئەو علەمانە و ئەو زانانە و ئەو شوێنە پیرۆزانە و جێگانە گوندی باشوورە یەکێکە لەو شوێنانە و لەو جێگانە جەنابی مامەستا عەبدولکەریمی مدەریسی بیارە کە مفتی عێراق بووە، ئەتوانم بێ مفتی شەرق الأوسەتیش بووە و من چەندین جار بە خزمەتی گەیشتمە لە شاری بەغدا کە عمری لەسەرۆی 100 ساڵ بوو کە وفاتی فەرموو. لەو کتابە ئیشارەی پێکردیە بە گوندی باشوورە کە نەوەی ئیمامی عومەری کوری خەتاب ڕزا و ڕەحمەتی خودای لێبی کە وەختی خۆ هاتیتە ئەو گوندە گوندی باشوورە فترەشی زۆر لەم شوێنە و لەو جێگایەدا مایتەوە.